دوای نەشتەرگەرییەکی ئەستەم، یەکەم کاری ڕۆشتنە بەرەو لای دایک و باوکی تاڤەی تەمەنی 1.4 مانگە کە لە ساتی لە دایک بوونیەوە بە دەست کێشەوە ئازاری دڵیەوە دەناڵێنێت. دایکی ئازارەکانی جگەرگۆشەکەی باز دەکات کە ماوەی کاتژمێرێکە لە نزیک هۆڵی نەشتەرگەری چاوەڕوانە هەواڵی باشبوونی کۆرپەکەی پێ بدەن. بەڕاستی ئەوەی مناڵەکەم زۆر زۆر قۆرس بوو لەوەتی لە چل ڕۆژیەوە هەستمان پێ کردووە، بەڵام چاوەڕێمان بوتمان ئینشاڵڵا ڕەنگە لە شەش ماهیە دابخێتەوە، بەڵام هەندانەخراوە وردە وردە هەستمە کرد خراپترە بێت، زۆر خراپ بوو. ئیتر سوپاس هەناسی ناڕێک گەشینە ئەکرد بێتاقەت، ینی خواردنی هەموو شتێکی دواکەوتە بوو لە گەشە هەموو شتێک. ئیتر سوپاس بۆخوا بە هاتنی ئەم تیمە، سوپاس بۆخواوەتە ئەمەلەت و قەستەرەی کە بۆ کراوە سەرکەوتوو بۆ. زۆر سوپاسیانە، زۆر دڵم خۆش. ماندووە و پشوو نادات، ئاسۆی دڵی منداڵانە. ئەو دوای نەشتەرگەرییەکی ئەستەم ورد بینی بۆ ئەنجامەکەی دەکات. کۆڵ نادات چونکە تاڤێ کێشەکانی تەواو نەبوو دوای ئەنجامدانی قەستەرە و دانانی شەبەکە بۆ دڵی. پێویستی بە نەشتەرگەرییەکی دیکە هەیە، بەڵام پزیشکی پسپۆڕ لە ئێستادا بە گرنگی نازانێت و گرنگی مانەوەی 10 ساڵی دیکەی دڵی دەکات. بە خۆشحاڵیەوە تەوانەمە یەکەم جار نییە، زیاتر لە 30 جار هاتوون، هەموو جارێک شتی تازەترێن لێ فێر بووین. بێگومان ئێمە لە بینی ئێستا بۆ نمونە لەو ساڵی ڕابردووە هیچ تیمێ نەهاتەوە، بەڵام ئێمە لە کارنەوەستاین ئیشمان کردووە بەردەوامی. زۆربەی ئەو ئیشانی کردووشمانە زۆربەیان لەوان فێر بووین لە ساڵانی ڕابردوو، چێ من نزیکی 11 ساڵەیەن بۆ ئێرە، یعنی شتێکی زۆر زۆر فێر بووین لێیان، بەڵام بەردەوام ئینسان لە فێربوونایە. لەبەرەوە لەم جارەیشا کۆمەڵە شتی تازەتر فێر بووین. پێم وایە من تەنها ناکە وەکو ئیشەکە، بەڵام بۆ بەشی تەقدیرمانێ، بێهۆشکاریمانێ، بەشی نێرسەکانمانێ، واتە پەرستارمان هەیە، دوای نەشتەرگەریمانێ پێشن، ئەوانش هەموو خەڵکانێکن هەموو فێر بوون. ئەمە تیمەکەمان یەک کەس نییە، چەنەها کەسە. بێگومان ئێمە بەردەوام نەخۆشمانەیە چێتە دەرەوە، مەبەستمەوە ناخۆی چوو بێ، بەڵکو لە ڕێی ڕێکخراوەکانەوە چێ پەیوەندیمان زۆرە لەگەڵ نەکەرم تەنها ڕێکخراوە، ئێمە لە ڕێی ناوەپارێزی کوردستان و لەگەڵ چەند ڕێکخراوێکی کە پەیوەندیمان هەیە، ئەو پەیوەندیانە هەر گروپی بابڵین نەخۆشێک کۆمەڵێک خەستەخانەوەری ئەگرێ، هاوکاریانەکەن بە شێوەیەکی زۆر زۆر گونجاو. ڕێکخراوی منداڵ پارێزی کوردستان، تیمێکی ڕێکخراوی چارەسەری دڵی منداڵانی لە ئەمریکاوە هێناوەتە کوردستان تاوەکو بەشێک لەو خەرجیەی بۆ نەشتەرگەریەکان لە دەرەوەی وڵات ئەنجام دەدرێت بگەڕێنەوە بۆ خێزانەکان. ئێمە وەکو منداڵ پارێزی کوردستان لە بەرنامەی تەندروستی توانی ملێ ساڵی 2005 دەستمان پێکردووە. لەو کاتی دەستمان پێکردووە هەوڵمان ناوە زۆرترین پەیوەندی لەگەڵ نەخۆشخانەکان و ڕێکخراوەکان و تیمەکانی کە زیاتر لە بواری خێرخوازیە کارەکەن پەیوەندیان پێوە بکەین. ئێمە توانیمانە بۆ مەبەستە لەگەڵ چەندین تیم و ڕێکخراوە کار بکەین. تیمی هیندی هەبوو کە هاتوون چەند جارێک لێرە نەشتەرگەریان کردووە ببێ بەرامبەر. تیمی ئیتاڵی هەبووە کە پێشتر بەداخۆم 2 ساڵە بە حکمی کۆرۆنا نەبووە، پێشتر چەند جارێک ئەوین ساڵانە 2 جار بۆ 3 جار هاتوون. ئەو تا ئێستاش لەسەر خەتی لەگەڵ ئیتاڵیەکان بۆ هەمان مەبەست. ئەم تیمی ئەمریکیە کە بابڵین ڕێکخراوی دڵی مناڵانە کە توان بڵم جیاوازن لە ڕێکخراوەکانی تر. خۆشبەختانە ئەمان تەنانەت تێچووی هاتوچوی خۆشیان دابینەکەن. ئێمە لێرە میوانداریانەکەین شوێنیان بۆ دابینەکەین، نەخۆشخانەیان بۆ دابینەکەین. بە سوپاسەوە دکتۆرەکانی خۆشمان هاوکارن لەگەڵمانە. پێشتر ئێمە لێرە تەنها یەک دکتۆر هەبوو کە لەم بوارەی شەکر، ئێستا خۆشبەختانە چەند دکتۆری شتر هاتوونەتە ناو ئەم بوارەوە. تیمێکی پزیشکی ئەمریکی بە ڤانگێشتی منداڵ پارێزی کوردستان و هاوکاری سەنتەری دڵی منداڵان و بەڕێوەبەرەتی گشتی تەندروستی سلێمانی سەردانی شاری سلێمانیان کردووە و پشکنینیان بۆ زیاتر لە 60 منداڵ کردووە و قەستەڕی دڵ و شەبەکە و باڵۆنیان بۆ 13 منداڵ ئەنجام داوە کە نەخۆشی دڵیان هەبووە. ئەم تیمە یەکەم جاریان نییە بێنە کوردستان و دوا جاریشیان نابێت.